بەڵێ ئازیزان، لەگەڵتان بەردەوامین لەم تەوەرەی بەرنامەکەیە، باس لە کتێب خوێندنەوە و زیادبوونی خوێنەرەکەین، بەخشینی کتێب کە کردارێکی گرنگە بۆ زیادبوونی خوێنەر لە ئێستا و لە داهاتووە، لە پای هەوڵ و ماندووبوونەکانی دەزگای میدیایی کورسات، هەروەها لە هەمان کاتدا پێشکەشکارێکی کورسات کە 600 جۆر و ناونیشانی جیاوازی کتێبی بەخشیوەتە زانکۆی چەرمۆ. هەر بۆیە سەرۆکایەتی زانکۆی چەرموو خەڵاتی ڕێزلێنانی بەخشییە دەزگای میدیایی کورسات و لە هەمان کاتدا ڕەنکۆ بەکر وەکو پێشکەشکاری دەزگای میدیایی کورسات کە 600 جۆری جیاوازی کتێبی بە سێ زمان بەخشیوەتە زانکۆی چەرموو کە خۆی لێرە میوانە و لە ئێستا پێشکەشکار نیت، میوانی لای ئێمە. هەر لە ساڵانی پێشووشا هەر لە ڕۆژێکی نوێ ڕەنکۆ بەرنامەی پێشکەش، بەڵێ جارێکی تر هاتۆتەوە بۆ ڕۆژێک نا، بەڵام ئەم جارە میوانە. سپاستان ئەکەم. سڵاوتان لێبێ. سڵاو لە بینەرانی ئازیزی کورسات لە هەر جێیەکن. بەیانیتان باش. خۆشحاڵم کە لێرە میوانم. 15 ساڵ لەمەوبەر لێرە لە ڕۆژێکی نوێوە دەستمان پێکرد. ئەم ستۆدیۆیە نەبوو، ستۆدیۆکە لە جێگەیەکی تر بوو، بەڵام هەر لەم بەرنامە جوانەوە. ڕاستی بۆ ئێمە وەکو با بڵێین کارمەند لە دەزگای میدیایی کورسات، پێشکەشکار یاخود لە هەر بوارێکی تردا کار بکەین لێرە، ئەمە کلتورە، ئەمە فەرهەنگە کە دینە کورسات. ئەگەر خۆمان ئەم کلتورەمان تێدا بێ، ئەم فەرهەنگەمان هەبێ، هەڵگری ئەم فەرهەنگە بین، فەرهەنگی بەخشین و بە تایبەت کتێب، دواتر بێگومان قسە باسی لەسەرەکەین. لێرە لە کورسات ئەم فەرەنگە تیامانە زیاتر ئەکا، گەشە ئەکا، زیاتر پەرەی پێیرێ. لەبەرئەوە هەمیشە دەوترێ کارمەندی کورسات جیاوازترە. باشە. باشت لێکەین. زۆر زۆر سپاس. ڕەنکۆ، لەبارەی ئەو کتێبانەوە کە پێشکەشت کردووە بە زانکۆی چەرمۆ، ناونیشانەکانی زیاتر کام یەک لە کتێبەکان بوو کە کتێبخانەی ئەوێ توانیویەتی سوودی لێ ببینێت؟ باشە سەرەتا ئەمەوێ باسێک لەوە بکەم، ئەم کتێبانە نزیکەی 600 کتێب ئەبوون. لە جاری یەکەم بە دوو جار بەخشیم. کتێبی کتێبخانەکەی خۆت بوون؟ بەڵێ، هەمووی کتێبخانەی خۆم بوو، هەموو ئەوانە بوو کە بە ساڵانێکی دوور و درێژ کۆم کردووەتەوە، دواتر باسیشەکەم بەشێک شێری کورساتە، کتێبی جیاواز بوون لە بوارە جیاوازەکانا و بە دوو جار، جارێکیان 160 کتێب بوو بیرمە و جارێکیان زیاتر لە 2020 بووە؟ 2021 بوو یا 22 بوو و جاری دواتر کە 2024 بوو، یانی چەند مانگێک لەمەوبەر بوو، نزیکی 450 کتێب بوو، یعنی نزیکی 600 کتێب زیاتر کەمتر تقریبا. کتێبی جیاواز بوون، کتێبەکان لە بواری هەموو بارەکانی تیا بوو، ئەدەبیات، فەرهەنگ، ڕۆمان و بوارە زانستییەکان، توێژینەوەکان، بواری جینۆساید بە گشتی و بە زمانی عەرەبی، بە ئینگلیزی تێدا بوو. ئێمە ئەزانین لە بواری بە تایبەت کتێبخانەی کوردی دەوڵەمەند نییە بە زمانی عەرەبی و ئینگلیزی، با بڵێین ئەو کتێبانەی کە کوردین وەرگێڕاون بۆ سەر ئەو زمانانە. خۆشبەختانە چەند کتێبێکی تیا بوو کە ئینگلیزی بوو و عەرەبی بوو و بە تایبەت ئەوانەی کە لە بواری جینۆسایدان وەرگێڕابوون بۆ سەر زمانی عەرەبی و ئینگلیزی، ئەو کتێبانەشی تێدا بوون. بوونی ئەم کتێبخانانە لە ناوەندە ئەکادیمییەکان و دەوڵەمەندکردنی ئەم کتێبخانانە تا چەند گرنگە؟ چۆن بە گرنگییەوە باسی بە تایبەت ئەم پرۆژەیە ئەکەن؟ ڕەوەند گیان، یانی ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە لە هەموو زانکۆیەکا کتێبخانەی گەورە هەیە خۆشبەختانە، چونکە کتێبخانەی زانکۆی سلێمانیم بینیوە، کتێبخانەی ئەوقافم بینیوە لە شاری سلێمانی، کتێبخانەکانی تری زانکۆکان، یانی بە تایبەت ئەوانەی کە تازە دروست بوون دەوڵەمەند نین بە سەرچاوە، گەرنا کتێبخانەی زانکۆی سلێمانی وانە دەوڵەمەندن. زانکۆی چەرموو بۆشایی هەبوو؟ زانکۆی چەرموو بەڵێ، کتێبخانەیەکی گەورەی هەیە وەکو مەساحە، بەڵام کتێبی زۆری تیا نییە و ئێستەش پێویستیان بە کتێبی ترە، نەگەر زانکۆی چەرموو، زۆرێک لەو زانکۆیانەی کە ئەم ساڵانەی دوایی دروست کراون پێویستیان بە کتێبە، پێویستیان بە سەرچاوەی جیاوازە، ئەنجا بیریشمان نەچێ با بڵێین ئێمە هەر کەسێک خۆمان کە لە ماڵەوە کتێبخانەیەکمان یاخود کتێبمان هەیە، ڕەنگە هەموو ئەم کتێبانە لە قۆناغێکدا بە کەڵک بووبن بۆ ئێمە و لە قۆناغێکدا گرنگ بووبن بۆ ئێمە، کەڵکمان لێ وەرگرتبێ بۆ بوارێک، بۆ توێژینەوەیەک، بۆ نووسینێک، بەڵام ڕەنگە ئێستا ئەم کەڵکەی بۆ خوێندکاری زانکۆ زیاتر بێ، بۆ خەڵکێکی تر زیاتر بێ. لەبەر ئەوە بەڕاستی کتێب بۆ ئەوەیە بخوێنرێتەوە. هەر بۆیە یانی قەتیسکردنی ئەم کتێبانە لە نێو کتێبخانەیە گوناهێکی گەورەیە بەڕاستی، لە کاتێکا تۆ ئەو خوێندکارانە پێویستیان بەم جۆرە کتێبانەیە. هەر بۆیە یانی. من بیرم لەوە کردەوە کتێبانە ببەخشم. یەنی بەخشینی 600 کتێب ڕەنگە بۆ کەسێک کە سەرمایەدارێک بێ کارێکی زۆر زۆر بچووک بێ وەکو لە ڕووی مادیەوە، بەڵام کاتێک بایەخی بەخشینی 600 کتێب دەرەکەوێت کە ئەم کتێبانە من بۆ خۆم کۆم کردوونەتەوە و خۆم کڕیومن و خۆم یانی لەو مووچەیە، لەو پارەی کە بژێوی ژیانم بووە، ڕەنگە قۆناغێک لە قۆناغەکان کە خوێندکار بووم لە زانکۆ بە پارەیەکی زۆر کەم جاری وا بوو لە دەمی خۆم گرتووەتەوە لەم کتێبانەم پێ کڕیوە، بۆیە یانی لەوێوە جیاوازییەکە دەردەکەوێ لە ئسلوبی بەخشینەکەیا، لەوێوە بۆ من مایەی خۆشحاڵییە کە. یانی هەندێک لەم کتێبانە یادەوەریم لەگەڵیدا هەیە ڕەنگە لە قۆناغێکی زۆر ها لە گیرفان بەتاڵی لە بێ پارەیی ئەم کتێبانەم کڕیوە و ئێستا بیرم لەوە کردوەتەوە کە شوێنێک لە من زیاتر پێویستی بەمەیە بەخشیمە بەوان. هەر یەک لەم کتێبانە چیرۆکی سەیری خۆی هەیە. هەندێک لەم کتێبانە یانی بیرمە کتێب هەیە لە کتێبخانەکەما کڕیومە هاوڕێیەکی ئازیزم ئەیزانی کە من زۆر حەزم لەو کتێبەیە بەڵام پارەم پێ نییە لە سەردەمی ئەوکاتی کە خوێندکاری زانکۆ بووین یەنی مۆبایلەکەی خۆی فرۆشت بیرمە ئێستاش هاوڕێم دانا هەر بۆی کە یەنی وەک هەڵوێستێک بزانێ کە هەر لە یادمە مۆبایلەکەی خۆی فرۆشت ئەو کاتە مۆبایلێکی بچووک هەبوو 28 هەزار دیناری کرد سیانزەی بۆ خۆی هەڵگرت 15 هەزاری یا بۆ کتێبە کە من حەزم لێیەتی یەنی لە نێو کتێبخانەکەما چیرۆکی زۆر لەم کتێبانە هەن کە یەتەوە یادم کە ڕەنگە لە گیرفانمدا تەنان نیوەی پارەی ئەو کتێبەم پێ بووبێ کردووم بە دوو بەش یەکێک لەو کتێبانەم کڕیوە لەبەرئەوە یانی ئەوە نییە وەکو دەڵێم کتێبانم هەروا دەستکەوتبێ و هەندێکشی نایشارمەوە لێرەوە ینی بەشێکی لەو کتێبانە بوون کە هاتوون بۆ کورسات یان بە درێژایی ئەو ساڵانەی ئێمە هەم لە بەرنامەی ڕۆژێکی نوێ و هەم لە بەرنامەکانی تر بە حوکمی پەیوەندییانی ئێمانە خەڵکێک ئەم کتێبانەیان هێناوە بۆ کورسات. چەند نوسخەیەکی هاتووە و چەند نوسخەیەکی هاتووە و نوسخەیەک بۆ من هاتووە، نوسخەیەک وەکوو ئامادەکار یا وەکوو پێشکەشکار بۆ من هاتووە، من لە لای خۆم بووم. وتیشی دا هەندێک نوسخە جاری وایە هاتبێ بۆ کورسات کە کەس هەڵی نەگرتبێ، بێگومان. دەستت خۆش بێت چون زۆر جار ئەمەی کە تۆ بتوانێت نوێنەرێک بیت ئەو کتێبە بگەێنی بە دەستی کەسێک کە پێویستێتی بەڕاستی ئەوەش هەر کارێکی جوانە جا ڕانکۆ تۆ هەم خوێنەرێکی باشی هەم هاوڕێکانیشت زۆربەیان خوێنەرن ئەوەنەی کە ئێمە ئەتناسین لە نزیکەوە یەکێ لە هاوکارە زۆر زۆر باشەکانە نەکەوەی خۆی دانیشتبێت بەڕاستی هاوڕێکی باشیشە ئایا وا هەیە بە حکومی کە ڕێکەت خۆش کردووە بتەوێت بەردەوام بیت نەک تەنیا ئەم جارە بۆ خۆت هاوڕێکانت یان هەر هەندێک کەسی دیکە بهێنێتە سەر خەت بۆی کە ئا ئەم کارەی کە تۆ کردووتە بەردەوامی هەبێت بۆی کە کتێبخانەکانی ئێمە ئەگەر پێویستی هەبوو ئینجا وا نەبێت کە ئیتر یعنی خوێندکار دابمێنێت بۆ کتێب. باشە سەحەر لە ڕاستیدا من قەناعەتێکم لایە کە کتێب و خوێندنەوە بۆ نمایش نییە بەڕاستی بۆ نییە من نمایش بکەم بەوەی کە کەسێکم ئەخوێنمەوە، چونکە خوێندنەوە لە ڕاستیا بۆ بنیادنانی مرۆڤێکی موتەکامیلە کە درک بە خەم و ئازاری ئەوانی تر بکا، لە خۆشی ناخۆشی ئەوانی تردا بێ و ڕوئیای فراوان بێ، بیرکردنەوەی فراوان بێ، لە ڕەفتاریا ڕەنگ باتەوە کە کەسەکە کەسێکی خوێنەوارە یان نا. بەڵام جاری وا هەیە مرۆڤ پیشاندانی ئەم جۆرە کارانە بە خاتری ئەوەی خەڵکێکی تر هان بدا ناچارە بێ ئەگەر نا من ڕەنگە لە دەیان قۆناغی تردا هاوڕێ برادەرم هەبووە یان خوێندکاری زانکۆ هەبووە پێویستیان بە کتێب هەبووە کتێبم پێ بەخشیون کردووم بە دیاری بۆیان و هەمیشەش ئەو کتێبانەی کە ئەیبەخشم بەڕاستی بە نیازی هێنانەوە نیم کتێبم مابێ بە هەر کەسێک لەبەرئەوە زۆر ئەو کتێبانەی کە لە نێو کتێبخانەکەمان ئێستا بەڕاستی نایەم بە هەر کەسێک حەزی بە کتێبێک بێ ئەیکڕم یانی ئەیکڕم و پێی ئەدەم چونکە کتێبێک کە تۆ ئەیخوێنیتەوە بەشێک ئەبێتە بەشێک لە یادەوەری تۆ من ئێستەی هەر کتێبێک لەوانە کە لە نێو کتێبخانەکەی خۆمایە یانی کایگرم بەدەستمەوە یادەوەری ئەو ڕۆژانەی کە ئەم کتێبەم خوێندۆتەوە یادەوەری ئەو سەردەمەی کە ئەم کتێبەم پیایە خوێندۆتەوە. یانی ڕێک ئەتگەڕێنێتەوە بۆ ئەو قۆناخە، ڕێک ئەتباتەوە بۆ ئەو قۆناخە. ئینجاش بیرمان نەچێ زۆر جار دەوترێ، باشە من هەندێک خەڵک دەڵێن، دەڵێن لە قۆناغێکدا کتێبی زۆرم خوێندۆتەوە لە یادم نییە. لە یادت نییە لەبەر ئەوەی زۆر دوور کەوتوویتەوە لەو بوارە و ڕۆژێک لە ڕۆژان باس نەهاتۆتە سەر باسی ئەم کتێبە، ئەگەرنا هەر شتێکی یەتەوە یادت. لەبەرئەوە کە کتێبێک ئەخوێنیتەوە لەبەر چاوتە بێ، دڵنیابە ئیتر چیرۆکەکانی نێو ئەو کتێبە، وتەکانی نێو کتێبە هەمیشە لەبەر چاوتە. بێمەوە سەر ئەو بابەتەی کە ئاماژەت پێ کرد. بێگومان یانی هەموو ئەوانەی کە کتێبیان هەیە. کتێبیش وەکو هەر بوارێکی تر وەکو بەشێک لە سەروەت و سامان یانی گرنگە ئینسان لێی ببەخشێ. ئەوەی دەستنوقاوی بۆ مرۆڤ زۆر ناشرینە هەمیشە دەستبڵاوی مرۆڤ جوانترەکە وە لێشی کەم نابێتەوە بەڕاستی یانی من نەبێتە شتێ نازانم ئەو کتێبانە هەر لێی دەبەخشم و یانی هەر زیادەکە یانی هەر نەڵێن لە کوردستان نیشانە ماوە گیان چەند ناونیشانە ماوە؟ لە ڕاستیا زۆرە زۆر زۆر ئێستش ژمارەیەکی زۆر یانی خۆشبەختانە هەر بۆ خۆم کتێبخانەیەکی جوانم هەیە لە ماڵەوە و بەردەوام ئەو کتێبانەشی کە حەزم لێ بێ بۆ خۆم ئەیکڕم و سوپاس بۆ نووسەرانیش ئەو کتێبە تازانەی کە بڵاویەکەنەوە بەشێکیان بۆمانە نێرن بە حوکمی ئەوەی بەردەوامە ها ئێستاش بۆ بەرنامە پێویستمانە بێ ئەو کتێبانە ئەنێرن و ئێمە ئەیخوێنینەوە. باشە دەزگای میدیایی کوردسات هەر لە بەرنامەکەی خۆمانەوە گەر باسی بکەم ناساندن بۆ کتێبەکان ئەکەین کتێبێکی تازە بەرهەم بهێنرێت و بڵاو بکرێتەوە ئێمە ناساندنی بۆ کەین هەتاکو بەرنامەکانی دیکە بە هەمان جۆر ناساندن و بڵاوکردنەوە بۆ ئەم کتێبە ئەکەن کە تازە بڵاو کراوەتەوە ڕۆڵی میدیا چییە؟ ڕۆڵی میدیا لە ئێستادا بەڕاستی ئەو ڕۆڵەی خۆی بینێت بۆ زیادکردنی خوێنەر بۆ بڵاوکردنەوەی بەرهەمی نووسەرەکان؟ باشە ڕەون باسی دەزگای میدیایی کوردساتت کرد حەزەکەم هەر یانی ئەوە بڵێم بەڕاستی سوپاس بۆ هاوڕێ و برامان کاک دێرین بەڕێوبەری دەزگای میدیایی کوردسات کە هاوکار بووە و سوپاس بۆ هەموو هاوڕێیانمان لێرە ئەوانی پشتی کامێرا ئەوانی سەر شاشە هەموو دیارین بەڵام ئەوانی پشتی کامێرا هەمیشە ئەو ڕوحیەتە لە نێومانا هەبووە کە گرنگی بەم بوارە ڕۆشنبیریە بەین هەر ئەوەشە کورساتی پێناسراوەتەوە هەر لە دەرەوە لە دەرەوە بە هەر بەر هەر کەسێک کە کەین دەڵێ کورسات یەکسەر ئۆ کورسات بەڕاستی دەستان خۆش بەڕاستی ئافەرین بەڕاستی ڕۆڵتان هەیە لە گرنگیدان بە فەرەنگ و کلتوری ئەم کۆمەڵگایە لە پاراستنی جوانیەکانی ئەم نیشتیمانە کە ڕۆژانە لێی ئەدرێ هەوڵەدرێ ناشرین بکرێ لەلایەن میللەتانی ترەوە لایەن نەتەوەکانی ترەوە لەلایەن دەسەڵاتەکانی ناوچەکەوە بەڵام کورسات هێشتا ڕەگی داکوتیوە لە نێو کۆمەڵگەی خۆیا و جوانیەکانی ئەم نیشتیمانە پیشانەدا. ئەوەی کە ئاماژەت پێکرد لە باسی ناساندنی کتێبە، بڕوا نیمە جاری وایە ئەم هەوڵانە بچووکە بینین بەڵام بڕوا دەبێ هەوڵی زۆر گەورەن. یانی بڕوا ئەکەی جاری وایە کتێبێک یانی شتێک ئەنووسی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لەسەر کتێبێک کاریگەریە لەسەر فرۆشی کتێبەکە کاریگەری هەیە لەسەر بەدەمەوەچوونی خەڵک بۆ ئەو کتێبە چونکە بیرمان نەچێ ژمارەیەکی زۆر ئێستا خوێنەر هەن بەڕاستی نازانن چی بخوێننەوە خەڵکێک حەزەکا بخوێنێتەوە بەڵام نازانێت چۆن دەست پێ بکا کاتێ بینێ لە بەرنامەی ڕۆژێکی نوێ یا لە بەرنامەیەکی ترەوە یان میدیاکارێکی خوێنەواری خۆتاناسا با بڵێین باسی کتێبێکەکە باس لە گرنگی کتێبێکەکە خەڵک بە تامەزرۆییەوە بەدوای ئەو کتێبەیا چێ هەر بۆیە هەموو ئەو هەوڵانە گرنگن یانی بۆ نمونە لە ڕۆژێکی نوێ کە باسی کتێبێک ئەکرێت دڵنیابن ڕەنگە دەیان کەس هەبن بیانەوێ ئەو کتێبە بخوێننەوە. من یانی زۆر جار دەڵێم لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک جاری وایە کە شتێک ئەخوێنمەوە شتێکی لەسەر ئەنووسم ناوبەناو بڕواتان نەبێ کە یانی تووشی ئەو حاڵەتە بووم کە لەسەر کتێبێک کە نووسم یانی تووشی تەکلیفە بی وەڵا ئەو کتێبەمان بۆ پەیاکەی ئەوە چۆن دەستمانەکەوێ ئێ هەمووشی هاوڕێ ئازیزن جاری وا هەیە یانی دکتۆرێکی بەڕێزە، مامۆستایەکی زانکۆیە، هاوڕێیەکی ئازیزە. ترست لە بردنەوە و نەهاتنەوەی هەیە؟ ڕەوەند داوایەکە بۆی پەیا بکەی. یانی من تووشی حاڵەتێکی وا بووم کتێبێک هەبوو 10 ڕۆژ لە ناو دەوڵەتی ئیسلامی باس لە ڕۆژنامەنووسێکی ئەڵمانییەکە تەدنهۆڤەر بە تەمەنی 70 ساڵییەوە یەت 10 ڕۆژ لە ناو داعش ئەبێ مۆڵەت لە خەلیفەی ئەو کات وەرەگرێ ئەبوبەکر بەغدادی بە مۆری خۆیەوە. وەرەقەیەکی بۆ مۆرەکە و دەڵێ تەدنۆڤەر ڕۆژنامەنووسە میوانی ئێمەیە ئەبێ ئەم 10 ڕۆژە سەلامەت بێ ئیتر لە ناو داعش پارێزراوە بێ و تێبینیەکانی خۆی ئەنووسێ یاداشتەکانی خۆی ئەنووسێ 10 ڕۆژ لە ناو دەوڵەتی ئیسلامی کتێبێکی جوان بوو بەلامەوە بۆ من میدیاکارێکیش گرنگە بیخوێنێتەوە. دواتر کە شتێکم لەسەر ئەم کتێبە نووسی، یانی بڕوا ئەکەی ئەوەندە داوایان کرد ئەم کتێبەمان چۆن دەست کەوێت، چووم 10 نوسخەم پەیا کرد لە بازاڕ کڕیم، وتم بۆی ئەم تەکلیفانەم لەسەر نەمێنێ، 10 نوسخەکەم یا بەو کەسانەی کە داوایەکەن. ئەی دەستت خۆش بێت کاکە ئەم جارە ئێمەش comment ئەنووسین ئەڵێین چۆن بیدۆزینەوە ڕانکۆ. جا جاری وا هەیە تووشی ئەم حاڵەتانە ئەبی ئێستا چی بەڕاستی. ئەخوێنیتەوە؟ وەڵا ڕەوەند ئێستا یانی شتێک نییە من بڵێم ئێستا بە دیاریکراوی چی ئەخوێنمەوە، یانی من ڕەنگە ئەمشەو بۆ خۆم من خۆم لە ڕۆمانێکام تۆ سەردانی دوو کتێبم کردبێ ئەمشەو و بەڕاستی من سپاسی خێزانیشم کەم لێرەوە ئەوان نەڵێن چونکە زۆر جار خوێندنەوەی کتێب کاتت زۆر لێ ئەگرێ بە تایبەت چونکە کە لە ماڵەوە خوێنیتەوە کاتت لێ ئەگرێ و لە کاتی ئەوانە بە هەرچەند ئەبێ هاوسەنگییەک ڕابگری بەس خۆشبەختانە جاری وا هەیە ئێستا وتت چییە خوێنیتەوە دوێنێ شەو. کتێبی ناڵەی جودایی لە بەردەستما بوو هی مام هێمن. ئەم خوێندەوە بە دەنگەوە ئەویش گوێی لێ گرتبوو. یانی زۆر جار ئەویش بۆ خۆی حەزی لەو بوارە هەیە بەڵام خانمان تۆزێک کەمتر. سەحەریش خوێنەرێکی زۆر باشە و زۆر کەم ئەوان مەجالیان کەمترە. کەم سەحەرم بینیوە کتێبی پێ نەبێت. سەحەریش یەکێکە لە خوێنەوارەکان. جا ڕەوان بێمەوە سەر پرسیارەکەت ئەوەی کەوتە چی ئەخوێنیتەوە؟ ئەم ماوەیە بە حوکمی ئەو دۆخەی کە لەم ناوچەیە ڕوویداوە، هێرشەکانی ئیسرائیل بۆ سەر حەماس یەنی کەمێک زیاتر لەسەر ئەو و پرسی ئاشتی لە تورکیا ئەو کتێبانەم هێناوەتەوە بەردەست کە تایبەتن بەم پرسانە بۆ نمونە ئەو کتێبانەی کە لەم ماوەدا خوێنمەوە شەمەندۆفەری میزۆپۆتامیا جارێکی تر چوومەوە بەسەری بیرەوەریەکانی جەنگی چاندارە یەکێکە لە کتێبە باشەکان کتێبێکی تر لەم ماوەیە دەرچوو هەر 2025 چۆن دەوڵەتی ئیسرائیل دروست کرا باس لە دروستبوونی دەوڵەتەکە ئەکا و باس لەو هەوڵە ناکا کە گەلی جوولەکە داویانە لە پێناوی دروستکردنی ئەو دەوڵەتەیە. ئەوە یەکێکی تر بوو لە کتێبە باشەکان. کتێبێکی تر سەڵاحەدینی ئەیوبی و پرسی کوردبوون. ئێمە زۆر جار ڕەخنەمان هەیە لە سەڵاحەدینی ئەیوبی کە هیچی بۆ کورد نەکردووە. ئەم کتێبە وەڵامی ئەوە ئەداتەوە کە ڕۆڵەکانی چی بوو لەو بوارەدا. ئەمانە یانی ئەو کتێبانە بوو کە لە بەردەستمدا بوون. یانی. من هەمیشە هەندێک کتێب هەیە ئەیخوێنمەوە کتێبی هەندێ جار وشک و ڕەکیکن بۆیە ناوبەناو دیوانە شعرێک بابەتێکی تر یانی بابەتێکی ئەدەبیات هەمیشە لە پەراوێزی ئەوەیا دانم یانی ئەوەش تەکنیکێکە بۆ ئەوەی کە دانەبڕیت. منیش لە نەفرەتی نەوبەهارانی بەختیار عەلیام لە ئێستایا لە خوێندنەوەی کتێبەکەیە. نەفرەتی نەوبەهاران یەکێکە لە کتێبە زۆر باشەکان من خوێنەری بەختیار عەلیم بەراستی هەموو ڕۆمانەکانیم خوێندۆتەوە. باشە زۆر بە کورتی پێمان بڵێ خوێنەر بۆ لە ئێستایا لە تەنگەژەیایە بۆ کەمی کردووە و چۆن حەزمان لە خواردنی خێرایە ئاواش حەزمان لە کورتە ڤیدیۆییە لە نووسینی کورتە. باشە توێژینەوەکان دەڵێن سەردەمەکە وایە و تەنها لە نێو کوردا وا نییە لە جیهانیشا بەو شێوازەیە توێژینەوەکان دەڵێن کە تەرکیزی ئەو نەوەی ئێستا زیاتر لە تەنها لە 30 سانیە توانێت تەرکیزی خۆی کۆبکاتەوە لەسەر بابەتێک بێ یانی تەنانەت ڤیدیۆکانی ئێمەش لە 30 چرکە چوو بەولاوە ئیترە و چاوی لەسەر لابا. سەردەمەکە سەردەمێکی جیانیە بەڵام ئەوەی کە بڵێین خوێندنەوە کەم بووە ئەمەیان بەو ڕادەیە نییە یان ئەکرێ بڵێین سەرچاوەکانی دەستگەیشتن بە زانیاری زۆر بووە یان هەر ئەوەی کە ئێمە ساڵانێک لەمەو بەر نەوەکانی پێش ئێمەش دەیانخوێندەوە لە کتێبێکا ئێستا لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە نەوەکانی ئێستا دەیخوێننەوە بەڵام جیاوازی خوێندنەوەکە جیاوازیەکی زۆرە بێگومان سەرچاوەکانی مەعریفە ئەوەی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکانەوەیە جیاوازە لەوەی کە تۆ لە کتێبێکەوە ئەیخوێنیتەوە. کتێب پێت ئەگەیەنێ، کتێب دروستت دەکا، کتێب ئەتخاتە سەر ڕاستە ڕێگا کە بۆ خۆت ئینسانێک بی درک بکەی، خۆت بیر بکەیتەوە، خۆت فەهمت هەبێ بۆ دەور و بەرت. بەڵام سۆشیال میدیا یانی پەرش و بڵاوت ئەکا، خەیاڵت ئاڵۆز ئەکا. هەموومان ڕۆژانە بۆ نموونە ڕەنگە چەند سەعاتێک سۆشیال میدیا بەکار بێنین، لە درەنگانێکی شەوا بڵێین ئەمشەو سەیری ئەمڕۆ سەیری چیت کرد؟ ڕەنگە ئەو کەسە نەزانێت سەیری چی کردووە. لەبەر ئەوە ئێمە لە جیهانی سۆشیال میدیایە وا هەستەکەین قەرەباڵغییەکی زۆرمان بۆ خۆمان دروست کردووە بەڵام هەر تەنیاین. بەڵام لەگەڵ کتێبا تەنیاین لەگەڵ کتێبەکەیا بەڵام هەستەکەین قەرەباڵغییەکی زۆرمان لە دەورە و پەیوەستین بە جیهانی دەرەوە. دەست خۆش بێت. چوار سەعات پێنج سەعات سەر مۆبایلەکەین و بەس سەحی لێ ئەین و خۆشمان نازانین دوای پێمان بڵێ سەیری چی کردووە خۆشمان نازانین ئەمە بێگومان بووە بە جۆرێک ئێستا بە یەکێک لە نەخۆشیە دەروونیەکان ئەژمارەکرێ ئەوەی کە جۆرێک لە ئالوودەبوونی تیایە، پەنجەت کە وا لێ دەکەی، ئەوە ڕەوەند باسی ئەوەی کرد، ئەزانم دوا خولەکە، بەڵام ئەوە ئێستا بووە بە یەکێک لە جۆرە نەخۆشییەکان، بەم شێوازە دەڕۆی بێ ئەوەی لە کۆتاییدا بزانی سەیری چیت کردووە. زۆر زۆر سپاس، ئەمڕۆ بەیانیش زوو هاتی بۆ ستدیۆ و بۆ با بڵێن کوردسات، خۆت کاتژمێر یەک بەرنامەکەی خۆتە لە کوردسات نیوز، کەواتە بینەرانمان ئەتوانن بزانن ئەوەی کە ئەمڕۆ بزانن ڕانکۆ لە بەرنامەکە تاوتوێی چ بابەتێکی سیاسیەکە لەگەڵ میوانەکانی. زۆر سپاس بۆ تۆ ڕانکۆ. سپاس بۆ ئێوە ڕەوەند سەحەر، سپاس بۆ هاوکارانمان لە پشتی کامێرەوە، سپاس بۆ دەزگای میدیایی کوردسات کە هەمیشە پاڵپشت و پشتیوانمانە بەڕاستی بۆ پێگەیاندنی مەعریفی بە تایبەت و گرنگی بەم بوارانە ئەدا. سپاس بۆ ئێوەش دەستان خۆش بێت. دەست خۆش ڕانکۆ گیان، دووبارە پیرۆزباییت لێ ئەکەین، هیوادارین هەر بەردەوام بی لەسەر بەخشینەکانت. سپاس ڕەوەند گیان، زۆر زۆر سپاس قوربانت. دەست خۆش.